آخ سەرۆکەتیا من دلێ کوی من چقەس بێریاتە کریە نەها ئەز لە تە دەگەڕم ئەوەی پێخاس و ئەوەی جلو بەرگن قەتاندێ گەر ئەزوی ببینم ئەز ێژێرە دوو پەیوان بێشم گەلۆ چما تو ئەوقەسی من حەجز بووێ هەما تە لەز کرد دەخواست و ئەز مەزن بم و تێکەڤم بم بارێ ژیانێ ئەز ببم کۆزگەها خەمو برینان وا لە برە چاوی دەڕۆنێ بە ئیرۆ ئەز بوومە کۆزگەها خەمو برینان قەی ژیان بووی ئەوای نەخۆش پیش بۆتە هەما تە لەز کرد ئەز ji xwe دوور خستم حەیران çima çi bû îroj ez niha li te dikerim xweziya xwe bi te dînim ka were em dilê xwe bi hev re berdêlî bikin du mezin bûna min xwe pêşaveke ez jî bi biçûkbûna te xwe pêşakim bi qasî ku te xwest ku tu mezintir bî îrojê ez dixwazim ew qeskê biçûk bim û xwe bigînim te ey سەرۆکەتیا من دلێ کوی من ئەو قەس بێریاتە کریە دلێ کوی